زیاتریش لە کۆی کێشەکانی ئەوانەی کە پەیوەستن بە خزمەتگوزاری و پەیوەندین بە بەرژەوەندیە گشتیەکانی کۆی هاوڵاتیانی سنووری پارێزگای سلێمانیەوە بوو و لەسەر کۆی کێشەکان ڕاوێژ و گفتوگۆیەکی زۆر کرا و هەموو ئەوانەی کە هەموو ئەو ئاستەنگانەی کە لەبەردەم بەڕێوەبەری فەرمانگەکان یا دایرەکانەیە و پەیوەستە بە کێشە خزمەتگوزاریەکانەوە و بەتایبەتی تریش ئەوانەی کە پەیوەندی بە ئاو و کارەبا و ئەو بابەتانەوە بوو و ئەوەی کە پەیوەندی بە شارەوانییەوە بوو قسەیەکی زۆر و گفتوگۆی لەسەر کرا، هەموو داخوازی و داواکارییەکانی ئەوەی کە پەیوەست بوو بەو لایەنانەوە باس کرا و هەموو داخوازی و داواکارییەکان بە هەند وەرگیرا، بە دڵنیایی ئەوانەی کەوا لە دەسەڵاتی بەڕێز جێگری سەرۆکی حکومەتا بێ و ئەم کات و ساتە لە بە دڵنیایی جێبەجێ ئەکرێت. و هەموو لایەنەکانی تریش بەدەر لەمانە هەموو ئەو بەڕێزانەی کە لەوێ بوون ئەو لایەنانەی کە گرنگ بوو ئەوەی کە مەسەلەن گیروگرفتی گرنگی هەبوو هەموو گریوگرفتەکان باس کرا و هەموو بابەتەکانیش ڕاوێژ و گفتوگۆی لەسەر کرا و هەمووشیان وەڵامی خۆیان وەرگرتووە تایبەت بەوان. بۆ بە گڕخستنەوەی پرۆژەکان بە دڵنیایی تەبعەن ئێستا باری دارایی تا ڕادەیەک باشتر بووە و ڕەنگە ئەوە هەموو ئەو پرۆژانەی کە گرنگ بوون و باسی لەسەر کرا و دواتریش پێم وایە یانی گوێ لە هەموو داخوازیەکان گیراوە و وەڵامی هەموو داخوازیەکانیش دراوەتەوە و ئەوانەی لە توانای جێبەجێکردنا بێ بە دڵنیایی جێبەجێ ئەکرێن.